وەڵا ئێم سەعات چار زاواکەمە تەلەفۆن لێ بۆ کردم گوتی ماری داکت ئای سوتە ناوی ئەمەش هاتین لێرە تیمی شارەوانی شۆفەر و هەمووی لێرە بوو ینی ئەوە بوو ئەو ئاوەکە گەلە زۆر بوو دەهات دەڕۆی هەتا ئەو لە ڕۆیشت ئەو مالەنەش هەموو بم لەخۆی گرتەوانی هاتی منداڵەکانی برین داکم نەوەکانی دی لەگەر ئەوەی داکم بردمانە کە ماری خۆمان هەتا وەختی سبەینەوە دەهاتینەوە ئاوەکە ئەوەی. باشە ئەو هۆکاری ئەو ئاوە چیە کە لەو دەستە نێو ئەو ماڵانەی ئەم کۆڵانە بە تایبەت؟ وەڵی دەرێن ئاوی زەیتونیان لێرە کردەوە ڕاست ئاوەکەم لێرە ناوە هیچ ئەوەیەک نییە بڕاتن ئاوی زەیتونە ڕاست من لێرە نایرش ئەوکان کەمە مەزاریەکان حەلی نەکردی حەلی نەکردی بەناومانەکان ئێستا ئەوەی بەشی خوارەوەی ماڵی دایکت هیچی دەرنەچووە ناوەڵە هیچی دەرنەچووە هەموو چەند ژوور بۆ ئەوەندەی کە بەخۆی چار ژوورە بە مەتبەخەوە چار ژوورە هەموو کەلوپەلەکان هەموو کەلوپەلەکانی ئەو بە چای خۆتان دەیبین هەمومان نادەرێ و ئێستا جەماعەت شارەوانی هاتن پاکیان کردەوە بەرێ جەماعەت شارەوانی هات پاک باشە داواکاری ئێوە چییە وەکو زەرەرمەندونێکی ڕێڕۆکی ئاو دۆزنەوە دوم جارەوە ئێرە وای لێبێ ڕێڕۆک دروستکەن ئاوە چۆها نەپونگرێت و لێرە زیاد نەکاتن ئەو ماڵە ناوە دوم جارە بەم دەکەون دوم جارە دوم جارە بەری.